یەکێک لە چارەسەرەکانی ئەم قۆناغە ئەوەیە هەست کەین بە چی؟ سەبرت هەبێ. من دایمە نەخۆش کە دێ بۆ لام یان گەنجێک دێ پێم ئەڵێم وەڵڵاهی بەس سەبرت هەبێ. سەبر ئەوە نیە دائیمەن لەسەر ناخۆشی بێ، سەبر لەسەر خۆشی، ئینسان لە خۆشیا هەر ئەبێ. سەبرت هەبێ لەسەر ئەو خۆشی. باشترین جۆری سەبر لە شەرعیشا کام سەبرەیە؟ ئەو سەبرەیە کە تۆ هەموو نیعمەتەکانت لەبەر دەستا بەس سەبر گری لە حەراما بەکاری نایەنی لە باشە بەکاری یەنی ئەوە سەبرە. تەمام سەبرت بێ هەنگاو بە هەنگاو ئەگەی بە شتەکان. ئیحتیمالە ئەو پەلەکردنەی کە تۆ ئیکەی لە مانگی یەکا ئەڵێی من واز لە خوێندن ئێنم لە مانگی سێیا خوای گەورە دەرگاو لێ بکاتەوانێ و یان دەرەجەکانت باشتر بێ یان توانای سەعی کردنت باشتر بێ بەس تۆ پەلاکی. باوکی من تا لای پەتەکە ڕۆیشتووی تۆزێ شکەش ڕوو ئەگەیتە پەتەکە سەبر بەس ئەگەر لەم محازەرەیە یەک کەلیمە لە من فێرەبی پێت ئەڵێم سەبر فقط من کە چوومە قیسمی نەفسی یانی دوای ئەوەی 6 ساڵی کۆلێجی پزیشکیم تەواو کرد 3 ساڵ دکتۆری عام بوو، قیسمی نەخۆشە دەروونیەکانم هەڵبژارد. کە چووم یەکێک لە دکتۆرەکان ناوی دکتۆر ڕێبوارە خوای گەورە مۆفەقی کا ان شاء اللە ئەو پیاوە زۆری هەیە بەسەرمەوە وتم مامە مامە ئێمە بە ئەخسایی گەورەتر لە خۆمان ئەڵێین مامە ئیحترامەن یانی وتم مامە نەسیحەتێکم کە وتی زانا بەس سەبرت هەبێ لەم بەشەیا سەرەکەوی وەڵای منیش قسەکەیم هاکەزای وەرگرت بەینی خۆمان وام زانی تێگەیشتوو دوای بۆم دەرکەوت سەبر لەسەر ناڕەحەتی سەعی کردن، لەسەر ئەوەی کە نەقڵت ئەکەن بۆ شارێکی تر ئەخوێنی، لەسەر ئەوەی نەقڵت ئەکەن لە شارێکی تر دکتۆر بی، لەسەر ئەوەی نەقڵ لەسەر ئەوەی ماف تەخۆن، لەسەر ئەوەی کە ئیمتیحانی یەکەم دەرناچی، لەسەر ئەوەی کە نەخۆشەکە قسەو پێ ئەڵێ، لەسەر ئەوەی کە خەڵک واز ئەنێن تۆش وەکو ئەوانی تر شەریکە دزی ئا؟ یانی سەبر ئاوایە دابەشکاری زۆرە، سەبریش بۆ ئێوە دابەشکاری زۆرە. ئۆکەی چارەسەرێکی تر بریتیە لە چی؟ کاکە گیان. بە جەدوەلی سەعیەکەتا بچۆرەوە کۆرسی یەکەم ئیمتیحانە کردوە دەرەجەکانە باش نیە بە جەدوەلی سەعیەکەتا بچۆرەوە ئەرێ بزانە فعلەن تۆ ئەڵێی شەش سەعات سەعیەکەم شەش سەعیەکە یا سێ بە چی ئەیزانێ هەر هەر ڕۆژێ سەعی تەواو کرد تا ئێوارە چەند سەعات سەعی کردوە بینوسە دوو هەفتەیەک متابعەی خۆ کە بزانە فعلەن شەش سەعات سەعیەکەی ڕۆژانە یان پێت وایە شەش سەعات سەعیەکەی. زۆرجار ئینسان پێی وایە زۆر سەعی کردوە بەس سەیرەکا سەعاتێک زۆر نیە زۆرە لای ئەو لە مێشکی ئەوە زۆرە لەبەر تاقەتی نیە ئاگادار بن کەواتە ئەمە خاڵی دوو مراجعەی بکەرەوە دوای ئیمتیحانات ئەرێ هەڵەکانم چی بوو ئەرێ من بۆ دەرەجەم نەهێنا ئەرێ من بۆ کەمم هێنا ئەرێ بۆ سڕیمەوە ئەوە یەکێکی ترە باش خاڵێکی تر لە چارەسەری ئەمە بریتیە لە بە دوای ئەوەیا بگەڕێی کە کەسێکت هەبێ وەکو وتم پاڵپشتت بێ، هاوکارت بێ، تەشجیعت بکا، ئەکرێ مامۆستایەکی باش بێ، ئەکرێ نوێژخوێنێ بێ لە مزگەوتەکە کە ئەچێی بینی، وایە؟ بەدەر لە تەشجیعەکانی خۆت. باش.